بەدەم خۆوە قسە ئەکەم و ڕێناکەم مامۆسا، کەسێک نیم بڵێم نوێژیش ناکەم و ڕوو لە خوا نیم. زۆرم شت. کابرا وتی شتی هەڵیت و پەلیت نەڵی ئاساییە هەرچیەک بڵێی. وەڵایی بەدەم خۆوە ڕەسم قسە ئەکەم و ڕێناکەم. خۆ شتی خراپ ناڵێیت هەر شتەکانی ڕۆژە دووبارەی کەیتەوە. بەڵێ نەوەڵا شتی خراپ ناڵێم. تەواو قوربان گیان ئیتر ئەوەش ئەبێت لە هەموو شوێنێ نەخەویت لەگەڵ هەموو برادەرێکا سەفەر نەکەیت بۆ ئەوی تەسویرت نەکەن و نەیکەنە یادگاریەک دوو ڕەشت بۆتی بنێرنەوە. مامۆستا هیچ چارەسەرێک نییە بڵێی؟ وەڵای قوربان ئەمە تەبعەن ئەمە خەوە وەختی خۆی ئێمە لە چەمچەماڵ بەقاڵێک نزیکمان بوو سبحان اللە جا خەڵک جاران لە سەربانە خەوت بەو هاوینە یعنی بە ڕۆژ چەندێ تەماتە و کولەکە و باینجان و ئەوەی کە بانگی لێکردووە شەوان چەند کۆپلەیەکی دووبارە کردەوە. ئیتر فەقیرە بە دەست خۆشی نەبوو شتەکە هەستەکەم بۆ ماوەیی بێت وا نازانم ئەگەر دکتۆرێک شتێک دەرمانێکی لەو جۆرەی هەبێت ئەوە بنەبڕ بکات باشە بەڵام من نەمبیستووە. دەی زۆر سپاس مامۆستا گیان مەمنونم لە کاتم گرتی. سلام علیکم و رحمة الله و برکاته. خراپە خەیاڵی ژنی دووەمت لە مێشکا بێت و دوایی شەو دووبارەی کەیتەوە کەشفە بی. ئەرە بەخوا ئەوەیان زۆر خراپە. ئەرێ وەڵا ئەوە کورد بەنجەکە وایە برا شیرینەکەم یاخوا پایەدار بی خوای گەورە شیفات بدا و مۆفەق بی برا. تۆ مامۆستا گیان چاوم ماچەکەم زۆر مەمنون سپاس دەست خۆش.